بەرزان هەروەک پێشتر ئاماژەمان پێدا بۆ قسەکردن لەسەر کێشەی ئاگرکەوتنەوە لە سنووری ناحیە یەکجلەر هۆکارەکانی زیادبوونی ئەو ڕووداوانە بەراورد بە ساڵی ڕابردوو. بەڕێز هێمن بەهجەت بەڕێبەری ناحیە یەکجلەر لەگەڵمانە. کاکێ من سڵاوت لێ بێ و سپاس بەم دەرفەتە. هۆکاری زیادبوونی ڕووداوی ئاگرکەوتنەوە لە سنوورەکەی ئێوە چییە؟ سلااو لە بەڕێزمە و سازانە و لە بینەرانی کەناڵی ئاسمانی پێەیە. سەبارە بە پرسیارەکە دیارە هۆکارەکانی ئاگرکەوتنەوە چەند خاڵێکن ئەمێ سەرەتا ئاماژەوە بەوە بدەم لە سنووری قەزای چەمچەماڵ ئێمە هەشت ناحێمان هەیە. ئەتوانم بڵێم بەراورد بە هەر هەشت ناحێگە سنووری ناحێکی ئێمە ناحی ئاغزرەر لە ساڵانی ڕابردوو لەم ساڵیشا زۆرترین ئاگرکەوتنەوە زۆرترین ڕێژەی پوش و پاون و نەوەرگای سنوورەکە سوتاون ساڵانە مە دووبارە بێتەوە. هۆکارەکان لە چەند خاڵێکە ئاتوانم ئاماژەی پێپم و بیخەمەڕوو توانی بڵێن هۆکارەکان یەکێ لە هۆکارەکان ئەوەیە کە بەشێک لە گەشتیاران کوڕۆکەنە سنوورەکە و بۆ گەشتکردن لەوانەیە کەم تەرخەمی هەبێ لە کوژانەوەی ئاگرانی کە لە دوای خۆیان بەجێڵنوانێ ئەکری ئەمەوە یەکێک لە هۆکارەکان دەستنیشانکەین و خاڵیشککە لەوەیە کە خاڵی سەرەکی بە بۆچوونی منەوەیە کە کێشە و ململانی نێوان خەڵکی گوندەکان لەسەر کێشە کۆمەڵایەتیەکان یاخۆت کێشەکانی تایبەت بە زەوی زار و وە پشت و کاڵ ئەمە هۆکاری ئەتوانین بە هۆکاری سەرەکی ئاگرکەوتنەوەکان دیاری بکەین کە بەشێک لەو کێشانی لە سنوورەکەیان هەن ناگەن بەبن بەست یاخۆت کاگەن بەبن بەست بەدڵنیایەوە لایەنێکیان مافی بۆ گەڕێتەوە و لایەنەکەی تریان ئەتوانین بڵێن خۆی بە مەخدوور ئەزانێ و کاتە ئەوێ بۆ تۆڵی خۆی بکاتە یاخۆت بە سوستانی پوش و پاوانی سنووری گوندەکەی خۆی بابن تۆڵە لە بەرامبەری بکاتەوە. زۆر باشە جەناب دامەژێت بەوەدا کە ئێوە وەک ناحیە یەکجلەر بەراورد بە حەوت ناحیەکەی تری سنووری قەزای چەمچەماڵ ئاگرکەوتنەوە زیاتر تێیدا ڕوودەدات. چه هەنگاوێک نراوە بۆ قەرەبووکردنەوەی جوتیاران و ئەو هاوڵاتیانەی کە لە ئەنجامی ئاگرکەوتنەوەدا زیان بە کشت و کاڵ و بەرهەمەکانیان دەگات؟ بەڵێ، بەخۆشحاڵیەوە لە ساڵانی ڕابردوو لەم ساڵدا بە دیاریکراوی ئەگە ئامارەکان بخەمەڕوو ئێمە لە شەش مانگی سەرەتای ساڵی 2019 ئەگەر مانگی حوتیشی بۆ ئیزاوەکەی نزیکەی 6000 دوانم لە پوش و پاوانی سنووری ناحیە یەکجلەر سوتاوە. ڕێژەیەکی زۆر کەمی باڵێن دەغڵ و دانی هاوڵاتیان بووە، ئەنی ئەتوانم بڵێم بە چەند دوانمێکی کەم بووە. ئەگەر نا کۆی ئەو ڕوبەرەی کە سوتاون پوش و پاون و لە وەرگای سنوورەکە بوونە. بەراورد بە ساڵی ڕابردوو دیارە ئێمە ساڵی پار نزیکەی شەش مانگی سەرەتا نزیکەی 35 دوانم 33 دوانم لە پوش و پاوانی سنوورەکە لە ڕەز و باخ و پوش و پاوانی سنوورەکە سوتان. ئەو ڕێکارانەی کە ئێمە یەگرینە بەر دیارە ئێمە تا سکاڵانە بیاخۆت کەسی گومان لێکرا و دەستنیشان نەکرێ ئێمە ناتوانین ڕێکاری یاسایی بەرامبەر بە کەس بگرینە بەر بۆ پێی ئەبێ متهم دیاریکراوە بێ ئەو کاتە ئێمە ئەتوانین ڕوانەی دادگای بکەین و ئەوراقی لێکۆڵینەوەی بۆ دروست بکەین لە بنکەی پۆلیسی ئاغزر و ڕوانەی دادگای تایبەتمەندی بکەین. ئەوە بەشێک لەوەی کە لەوانەیە خەلکی گوندنشینان بەشێکیان بزانن یاخود هۆکارەکەی دەستنیشانکەین بەڵام جێیدا خەتای ئێستا ئەوەش با بڵێن ئێمە ئاگادار نەکرێنێتەوە یاخود لایەنی تایبەتمەند ئاگادار نەکراوەوە لەوەی کە تایبەتمەند ئاگات هۆکارەکانی ئاگرکەوتنەوەمان بۆ دەرگیان خود کەسی ئەو کەسێک کە جەریمەکە ئاگرەکە ئەکاتەوە بۆمان دەستنیشان بکەن و تا ئێمە بتوانین ڕێکاری یاسایی پێویست بگرینە بەر بەرامبەریان. ئەمە لێرە سوپاسی تیمەکانی بەرگری شارستانی ئاغزرار و شوێنەکانی کە لە کوژانەوەی ئاگرەکانە هاوکارمانە بن سوپاسیان ئاراستە بکەم کە بەخۆشحاڵیەوە لە کاتی کەوتنەوەی ئاگر لە سنوورەکە یاخود هەر ڕووداوێکی نەخوازراو تیمەکانی بەرگری شارستانی دەست بەجێ گەیشتنی هەواڵەکەی پێیانە گەنە شوێنی مەبەست و ئەرکی خۆیان جێبەجێکەن و هەوڵەدەن بۆ کوژانەوە کۆنتترۆلکردنی ئەو ڕووداوانی یاخود و ئاگرانە یاخود ئەو کارە ساتانی کە لە زەی بچووکار ڕوودا لە سنوورەکەی ئێمە بۆ کۆنتترۆلکردنی. زۆر باشە جەناب بەدامەژێت بۆدا ئەوەندەی کە گومان دەکرێت ئاگرەکان سروشتی بن ڕووداوێکی لە ناکاو سروشتی بێت نەتشاردەوە کە دەکرێت ئەم ڕووداوانە دەستیان لەپشت بێ یاخود کێشەی کۆمەڵایەتی و بەریەکەوتنی دوو کەس یاخود دوو بنەماڵە بێت لە ئاگرتێ بەردانی بەرهەمەکانیان.
ئێوا لێکۆڵینەوەتان کردووە لەو بابەتە گەیشتون بە چ دەرەنجامێک هیچتان دەستکەوتووە لەوەی کە تاوانباران لەسەر ئەم بابەتانە بدەنە دەست یاسا؟ بەڵێ، ئەمە ئاماژەوە بۆ بکەم کە ئەتوانم بڵێم ڕووداوی سروشی کەوتنەوەی ئاگێر ئەگەر زیادەڕێوینەکەم لە کوردستانەشتی لە بابەتەمانە لە بەرەو پلەکانی گەرما بەو شێوەیە بەرز نابێتەوە کە پوش و پان و دارستانەکانی سنووری ئمە بە کارەساتی سروشتی ئاگر بکەوێتەوە ئاگر بگرێت. بەدڵنیایەوە ئێمە هەر ئەگەر سکاڵا هەبێ یاخود خۆمان بزانین خبەر مامەدرێتی ئەگەر سکاڵاش نەبێ بۆ پێی بەشێک لە بەشێکیان پەیوەندی بە تێکدانی ژینگەی سنوورەکەەوە هەیە و بەشێکیان پەیوەندی بە سوستانی لە وەرگاکەوە کە ئێمەش بە مافی گشتی ئەزانین ئەگەر هەواڵمان بدرێتێ لەوەی کە کەسی تۆمەتبارمان بۆ دەستنیشان بگرێت بە دڵنیاوی ئەمە ڕێکاری یاسایی پێویستە گرینە بەر و ڕەوانەی دادگای تایبەتمەند دیەکەین بۆی ئیجراتی پێویستی لەگەڵا بکرێ. بەڵام وەک پێشتریش ئاماژەم پێکرد تا ئێستا هیچ چێکێک لەو ڕووداوانەی کە ڕووداوی ئاگرکەوتنەوەیە لە سنوورەکە ئێمە کەسمان بۆ دەستنیشان نەکراوە یاخود هەواڵمان نەدراوەتێ کەسی متهم گومان لێکرا و با بڵێین دەستنیشان بکرێت بۆ ئێمە بتوانین ڕێکاری یاسایی گرنگ بگرینە بەر بەرامبەریان. زۆر باشە بەڕێز کاکێ من بەگشتی ئاماری ئەو زەوێ کشت و کاڵیانەی کە لە ئەنجامی ئاگرکەوتنەوەکانی ئەمساڵدا زیانیان بەرکەوتووە چەند دۆنم زەوی کشت و کاڵە وەک ئەوەی کە جەنابە ئاماژەت پێدا ئاگرەکانی ئەمساڵ بەراورد بە ساڵی ڕابردوو زیادی کردووە. دەکرێت ئاماژە بە ڕێژە و بڕی ئەو زەویانە بکەیت کە زیانیان بەرکەوتووە؟ بەڵێ، دیارە ئێمە ئەگە بەراوردی بکەین بە ساڵی 2010 لە شەشمانگی سەرەتای ساڵی 2010 ئێمە 15 حاڵەتمان هەبوو، وەکو حاڵەت لە شەشمانگی 2019 ئێمە نزیکەی 20 حاڵەت زیاترمان هەبووە. کۆی ئەو لە وەرگا و پوش و پان و ڕزوباخانەی کە لە ساڵی 2010 سوتاون لە شەشمانگی سەرەتایە ئێمە نزیکەی 33 دۆنم ڕزوباخ و پوش و پاوانی سنوورەکە سوتاون. بەراورد بە شەشمانگی سەرەتای ساڵی 2019 زیاتر لە 5000 دۆنم، نزیک بە 6000 دۆنم لە ڕزوباخ و کە زۆربەی پوش و پاوان و لە وەرگای سنوورەکە بووە سوتاون. ئەمەوە ئامارانن کە ئێمە تا ئێستا لە ڕێگەی بنکەی بەرگری شارستانی ئاغزلەرەوە بەدەستمان گەیشتوون تایبەت بە سوتانی لە وەرگا و پوش و پاوانی سنوورەکە. بەڵێ، زۆر سپاس بە بەڕێز هێمن بەهجەت بەڕێبەری ناحیەی ئاغزلەر کە ڕاستەوخۆ تام کاتە لەگەڵمان بووی.